گۆران کاری ئێزانیەکانی سەرب ویسی بارزانی لەناو پارتیدا هەرای دروست کردووە. ئەو گۆڕانکارانەی لەلایەن ویسی بارزانی ڕاوشکاری ئەنجومەنی یاسای شێرێمی کوردستان ئەنجامدراون نیگەرانی و ناڕەزای لەناو پارتی و بە تایبەت پارتیەکانی سنووری سلێمانی و گەرمیان دروست کردووە. پاپێ و زانیاریانەی لە سەرچاوە یاگەدارەوە دەست وێستکەن نیوز کەوتووە. ویسی بارزانی ڕاوشکاری ئەنجومەنی یاسای شێرێمی کوردستان ماوەی دە ڕۆژە دڵشاد یوسف بەڕێوەبەری جەتیرۆری کوردستانی سەرب پارتی پلەکەی لیوایە ناردووەتە ماڵەوە. سەرچاوەکە دەڵێ هاوکات با بڕیاری ڕاستەوخۆی وەرزی ویسی بارزانی نووسینگە گشتیەکەی دڵشاد یوسف و سکرتێر و ئەو فەرمانبەرانەی لێوە نزیک بوون خراونەتە ژێر لێکۆڵینەوە. ئەوەشی خستووەتە ڕوو ویسی بارزانی ماوەیەکی زۆر ئەو پۆستانەی کاپشکی پارتیەکانی سنووری سلێمانی و گێرمیانن با خەڵکی شارەکانی تر و بارزانیەکان پڕەکاتەوە. ئەمەشەوە دەرەخان ناوبرا و متمانەی باتوانە و لیاتووی پارتیەکانی ئەو ناوچانە نەماوە. و تووشێتی سەرەڕایەوەش لاماوەکانی ڕابردوودا چەندین بەرپرسی خەڵکی سلێمانی لا پۆستەکانیان دوورخراونەتەوە. واگ لیوا بەختیار جێگری وەزیری ناوخۆ، فەریق شیروان بەرپرسی هێزەکانی هەشتا، بعدین حەمە سەعید جێگری بەڕێوەبەری ئاسایشی گشتی تەجمید کراوە، لیوا جوامێرکاکەی جێگری مروری گومرگی لا پۆستەکەی لابراوە. باپی زانیاریەکانی وێستگە نیوز مەسرور بارزانی بۆ کەمکردنەوەی ناڕەزایەکانی پارتیەکانی سنووری سلێمانی هاتووە پلەی ئەنوەری حاجی عوسمان بریکاری پێشووی وەزارەتی پێشمەرگەی لا لیواوە بەرز کردووەتەوە کردوێتی بە فەریقی یەکەم. سەرچاوەکە ئاشکرای کردووە بەشێکی زۆری پارتیەکانی سلێمانی جێون پلەی ناوبراو بەرز بکرێتەوە ڕەت تێکەنەوە چکە پێشتر کێشەی ئیداری لاسەر بووە. سایتەکە لا درێژەی راپۆرتەکەیدا هاتووە لاپەڕەسەندێکی نوێدا دەلی وە لاسایشی گشتی بە فەرمانی ویسی بارزانی لا ژێر لێکۆڵینەوەدا. جێی باسە لەگەڵ دەست بەکاربوونی ویسی بارزانی وەک ڕاوێژکاری ئەنجومەنی یاسای شێرێمی کوردستان لە شوماتی 2021دا ڕاستەوخۆ نەزەت حالی بەرپرسی ئاژانسی پاراستنی پارتی لە کارخراو لاپۆستەکەی دوورخرایەوە.